چەکدارانی دەوڵەتی ئیسلامی بۆ پاراستنی دەوڵەتەکەیان و بەرگریکردن لە دەستکەوتەکانیان پەنایان بۆ بەکارهێنانی مادەی قەدەغەکراو بردووە لە شەڕەکانیان و بەوتەی حکومەتی هەرێمیش ئەو جۆرە چەکە لە سەرەتای ئەمساڵدا دژ بە هێزەکانی پێشمەرگا بەکارهاتووە. ئەنجومەنی ئاسایشی هەرێمی کوردستان لە بەیاننامەیەکدا بەڵگەی ئەوەی خستەڕوو کە ڕێکخراوی دەوڵەتی ئیسلامی مادەی کلۆری وەک چەکێکی کیمیایی لە مانگی کانونی دووەمی ڕابردوودا دژ بە هێزەکانی پێشمەرگا بەکارهێناوە. ئاماژەی بەوەش کرد هێرشەکە لە 23 مانگی کانونی دووەمی ڕابردوودا و لە ڕێگەی ئۆتۆمبیلێکی بۆمبڕێژکراوە ئەنجام دراوە. بەوتەی ئەنجومەنەکە چەند نمونەیەک لە خۆڵ و جلوبەرگی هێزەکانی پێشمەرگە وەرگیراون و دوای شیکاریکردنیشیان لە تاقیگەیەکی باوەڕپێکراوی یەکێتی ئەوروپا دەرکەوتووە ڕێژەیەک مادەی کلۆر بوونی هەبووە کە ئەوەش بەڵگەیە لەسەر ئەوەی داعش ئەو مادەی وەک چەکی کیمیایی دژی پێشمەرگە بەکارهێناوە. لەو هێرشەدا کە لە چوارڕیانی کەسکێ ئەنجام درابوو 12 پێشمەرگە بریندار بوون و دووچاری دڵتێکەڵ هاتن و ڕشانەوە و تەنگەنەفەسی و گێژی بوون. ئەنجومەنی ئاسایشی هەرێم ڕاشی گەیاندووە ئۆتۆمبیلە بۆمبڕێژکراوەکە نزیکەی 20 بۆمبی غازی کلۆری تێدا بووە وتیشی لە جەنگی تکریتدا توانراوە دووکەڵێکی ڕەنگ پرتەقاڵی بەدی بکرێت کە بەڵگەیە لەسەر بەکارهێنانی ئەو غازە لەلایەن داعشەوە. کۆشی سپی لە بەیاننامەیەکدا ڕایگەیاند ناتوانێت تەکی لەسەر ئەو بابەتە بکاتەوە، بەڵام ئەو هەواڵە هێزگار ناڕەحەتە و لە نزیکیشەوە چاودێری دۆخەکە دەکات. هەروەها بەرپرسێکی وەزارەتی بەرگری ئەمریکاش باسی لەوە کرد بەکارهێنانی غازی کلۆر لەلایەن داعشەوە پێدەچێت لە ئەنجامی هەستکردنیان بێت بەو شکستەی لە چەند ڕۆژی ڕابردوودا ڕوبەڕووی بوونەتەوە. سەرەتای بەکارهێنانی غازی کلۆر وەک چەکی کیمیایی بۆ جەنگی یەکەمی جیهانی دەگەڕێتەوە. بە پێڕێکەوتنی چەکی کیمیایی ساڵی 1997ش بەکارهێنانی ئەو جۆرە غازە لە جەنگدا قەدەغەکراوە. غازی کلۆر غازێکی ژەهراویە و ئەگەر پەیتیەکەی زۆر بێت ڕەنگی مەیلە و زەر دەنوێنێت، بەڵام ئەگەر پەیتیەکەی کەم بێت ئەوا بێڕەنگە. غازی کلۆر توانای سوتاندنی هەیە و دوو هێندە و نیویش لە هەوا قورسترە، بۆنێکی تیژی هەیە و کاریگەری و ڕوژێنەری لەسەر شانەکانی لەشی مرۆڤ و گیان لەبەران هەیە. بە خێراییش دەتوانێت لەگەڵ غازی هایدرۆجیندا یەک بگرێت و غازی ترشی هایدرۆکلۆریکی لێ دروست ببێت. زیانەکانی غازی کلۆر و مادەی کلۆر بریتین لە هەوکردنی پێست و سوتاندنەوەی چاو و لوت و دروستکردنی کۆکە و پشمینێکی زۆر. هەروەها زیان بە سییەکان دەگەیەنن و حاڵەتی توشبوون بە نەخۆشیەکانی دڵ و شێرپەنجە دروست دەکەن. کاروان شێخ محسن NRT.